ئەمە چەند جارێکە ئەم کامری ساتی کۆبانێ بە و شێوەیە ڕوبەڕووی شێواندن ئەکرێتەوە. ئەو کەسانە ڕێژەیەکی کەمن تاکیید حەز بە شێواندن و ناشینکردنی مۆمتەلەکات و پێویستەکانی دەوڵەت دەکەن. هەر ئەوەی نا هیچ کەنی وەکو خوویەکە. ئەگنا ئەمە کامێرەیەکی ساابتە و جێگیرە پێشتر هاوڵاتی گلەی و گازندەی لەوە هەبوو کامێرەکانی ئەوانەی گەڕۆکن لەسەر شقامەکان شاراون و بەڵا ئەمە خۆ کامێرێکی ساابتە و بۆکسێکی وازەها کە شۆفێر لێوەیەتە خوارەوە ئەی بینێ کە هۆکاری شێواندنەکەی تەنها ئەوەیە ئێمە وا لێکینەوە کەسێکە حەز بەواکە بە شێواندنی ەواکە ئەوش کەسانێکی کەمن زۆر نین لە کاتی ناسینیان دەستگیرکردنی ئەو کەسەیە ئێمە ڕوبەڕووی سزایەکەینە و داوای خۆمای لەسەر تۆمارەکەن. هەر شوێنە کامێرەیەک دائندرێ ئاماجی سەرەکی کەمکردنەوەی ڕووداوەکانە نەک تۆمارکردنی سەرپێکی بۆ شۆبێ و باوازەح بێ. ئەمەش لەم شوێنەیە پرتی کۆبانێ زۆرتی ڕووداومان لە پێشترا لەم شوێنەیە هەبووە. ئێمە کام کامێرەمان دانا ئەلحەمدوللیلە لەو کاتەوە ڕووداو نەماوە لەم سنوورە.